لە ژیانی مرۆڤی سەردەمی نوێدا، فێرکاری و خستنەبەرباسی دەستکەوتی توێژینەوەکان لە بوارە جیاوازەکاندا، مایەی پێشکەوتن و تێگەیشتنێکی نوێیە لە جیهان. بەڕێوەچوونی چالاکیی زانستی و فکری لە بوارە جیاوازەکاندا، بە تایبەت لە نێو زانستە مرۆییەکان، یەکێک لە هەوڵەکانی ناوەندی ڤەژینە بۆ پێشخستنی فەرهەنگ و پێگەیشتنی شارۆمەندان لە سەردەمی زانیاریدا. هیوادارین ئەم بەرنامەیە هەنگاوێک بێت هەرچەند بچووک لە بەدیهاتنی ئامانجەکانمان. دیسان بەخێر بێنەوە. لەم بەشە دەکارەکە یەک دوو وتار هەوڵدەدەین بنووسین، یەک دوو وتار edit کەین، وێنە upload کەین لە ویکیپیدیادا و لەگەڵ چەند ویکیپیدیایەک تەماشاکەین کە لەگەڵ محیتەکەیش ئاشنا بکەین. لێرە وەک پێشتر عەرزم کردن هەر ویکیپیدیایەک پێشگرێکی خۆی هەیە، ckv.wikipedia ویکیپیدیای سۆرانیە، بۆ نمونە fa.wikipedia ویکیپیدیای فارسیە و eng ش کە چوین ویکیپیدیای ئینگلیسی گۆرتی ویکیمان بوو. بگەڕێنەوە سەر ویکیپیدیای سۆرانی، ئەم ویکیپیدیای ئینگلیسیەوە کە نووسێتی 4,800,000 وتاری هەیە. ویکیپیدیای سۆرانی ئەڵبەت لە ویکیپیدیا ئەگەر ویستان لە وتار لە زمانێکی تر بچن، لە زمانێکی تر بچن browse کەن بگەڕێن، لەم خواری قسمەتی خوارەوە شتێکی هەیە بە ناو زمانەکان، لێرە ئەتوانن زمانەکە گۆڕن. بۆ نمونە لە ویکیپیدیای ئۆردووە، ئۆردوو نازانن، لەوێ زمانەکە کەن بە ئینگلیسی یا کوردی یا هەر شتێک ئەتوانن میتر کاری لەگەڵ بکەن، ڕاحەترە کار لەگەڵ. بۆ وەک ئەبینن ئەوڵ بە تەوزیحێکی گشتی بەم، ئەمە پەڕەی دەستپێکە، یعنی یەکەمین پەڕەیەکە لە ویکیپیدیا دەیبینی، وتاری دەستپێک کە ئیسێ وتاری کەبیرە. وتاری دەستپێک بە وتووێژی بەکارهێنەرەکان دانرێت و یەکێ لەو شوێنە فرە خاسانە کە لە ویکیپیدیادا ئەتوانن کەڵکی لێ وەربگرن پرسگایە کە لێرە نووسراوە پرسگا. هەمیشە ئەتوانن لە پرسگایە پرسیارەکانتان بپرسن، هەر پرسیارەکان لە ویکیپیدیادا بێت ئەتوانن بێنە پرسگا بیپرسن. هەر بەکە ئەمە ویکیپیدیایە پرسگایە، کەسانی جۆراوجۆر هاتوون پرسیاریان بووە، شتێکیان نەزانیوە، نەیانزانیوە چۆن وتار بنووسن، چۆن وێنە بارکەن، چۆن هەر شتێک. وەلێ لە هەموو شت باشتر ئەوەیە کاتێک کە ئەچنە ناو ویکیپیدیا account ێکی تازە دروستەکەن. ئەمە من ئەچمە سەر پەڕەی دوایین گۆڕانکاریەکان. وەک وتم هەر کارێک کە لە ویکیپیدیادا ئەکرێت document ە ئەکرێت، یعنی هیچ شتێک نییە کە نەزانی کێ نووسیویەتی یا کێ ئەم کاریە کردووە. وەک ئەبینن لێرە کوردستان ئاسۆ، یەکێتی تۆپی پێی کوردستان ئاسۆ edit ی کردووە و ئێمڕۆ ئاسۆ فرە active بووە. ئەم چۆن خۆستاتەوە بڕێکشتی نووسیوە. ئەمە دوایین گۆڕانکاریەکانە. ئێستا من منزورم چی بوو هاتمە ئێرە؟ بچینە سەر پەڕەی بەکارهێنەرێک، بۆ نمونە ئەم بەکارهێنەرە. ئەگەر هەر بەکارهێنەرێک بۆ خۆی لاپەڕەیەکی هەیە لە ویکیپیدیادا، ویکیپیدیاش دروستکردنی account ی فرە سادەیە، وەک چۆن فەیسبوک و ئەوانەتان دروست کرد، ئیمەیلەکەتان بەن account ە دروستەکە. account کە دروست بوو پەڕەیەکتان هەیە بۆ خۆتان، پەڕەی خۆتانە، هەرچی حەزەکەن تیا بنووسن. وەکو ئەم بەکارهێنەرە کە بڕێکیشتی تیا نووسیوە. من خۆم بە ناوی بەکارهێنەرم پیرەهەڵۆکانە، لێرە ئەگەر کلیک بکەن ئەچنە سەر لاپەڕەی من. هەر شتێ حەزەکەن لێرە ئەتوانن بنووسن. ئەمە هاتووە زانیاری زمانی داوە لەبارەی خۆی کە یەکێت لەگەڵ یە communication ەکە بزانێ بڵێ چی. و هەر بەکارهێنەرێک پەڕەیەکێ پەڕەی وتوێژێ، لە پەڕەی وتوێژی ئەو بەکارهێنەرە. ئەتوانین لەگەڵی وتوێژ بکەین. Time for micro break چییە؟ ئەتوانین لەگەڵی وتوێژ بکەین. ئێوە کاتێک کە account ە دروستەکەن لە ویکیپیدیادا ئەم شتە وەکو template دانرێ بۆتان، ئەم نووسراوە کە لێرە ئەیبینن نووسراوە لێدوانی بەکارهێنەر، ئەم template ی بۆ دانراوە. ئەم template ە بڕێک شتیان تیا لەسەر ویکیپیدیا خۆی شتێ نووسراوە، بنەماکانی نووسراوە، پەڕەکەی خۆتیان تیا و بەشداریەکانت. ئەگەر بیت هەر ئەمانە بخوێنیت بخوێنیتەوە بڕێک زانیاری خاست دەستەکەوێت لەسەر ویکیپیدیا، ویکیپیدیا چیە، چۆن edit ی بکەم و ئەم شتانە. ویکیپیدیا خۆی کامڵە لەبارەی نووسینەوە، ئەگەر کەسێک بیەوێت ویکیپیدیا بنووسێ ئەونە instruction ی دەستەکەوێت کە گیر نەکات هەموو زوانەکانیش. وەلێ لێرە ئیسێ کەمێک وتارێکە نووسین یەک دوانێک edit دەکەین کە ئەم کارەمان خۆمان کرد بێت. بۆ ئەوەی کە وتارێکی تازە بنووسی لە ویکیپیدیا هەمیشە هەنگاوی ئەوڵ ئەوەیە کە کیبۆردی کوردیتان بێ. خواهشەکەم زۆر بەکارهێنەریان ناو ویکیپیدیای سۆرانی کیبۆردی عەجیب و غەریبیان هەیە، ئەوە خەلافی policy یەکانی ویکیپیدیا. ئەگەر لە فارسیان نووسی بە فارسی بنووسی، لە عەرەبیان نووسی بە عەرەبی، لە سۆرانیان نووسی بە سۆرانی بنووسی. پس بۆ ئەوەی کە وتارێکی تازە دابنێین ئەشێ ئەوەڵ دڵنیا بین کە وتارێکمان نییە، ئەو وتارەمان نییە. لەبەرئەوە بەش ئەگەر بە شێوازی ستاندارد search ی بکەی حەتمەن پەیایەکەی، چون ویکیپێدیا ناوی وتارەکانی لانیکەم ستانداردە. کیبۆردەکەی ویکیپێدیاش کیبۆردێکی پەسەندکراوە، بەپێی یونیکۆد نووسراوە. و ئیسە من خۆم ئەگەر بەڕێزان وتار هەر لە فکریانە بفەرموون با من بینووسم، وەلێ من خۆم دامنابوو بۆ گۆڤاری یا بۆ وەرزنامەی هایا search ێک بکەم، ئەگەر تیا نەبوو وتارێکی کۆڵکە وتارێکی بچووکی لەسەر بنووسم. یەک شت بڵێم، ویکیپدیا ئەم کیبۆردەی پەسەند کردووە، ئەم جۆری هەیە، ئەمە جیاوازە لەگەڵ ئەو هەیە کە ئیمڕۆ لە کیبۆردەکەی ویندۆز 8 و ئەوانە ئەیبینین کە ئەم جۆرە هێتە هەی عەرەبیە. ئەم بە پێی وتوێژە کراوە لێرە و لە کوردایتی گروپە و لەمانە ئەم هێ پەسەند کراوە. بەس من ئەوەڵ search ێکەکەم ناوی وتارەکە وەرزنامەی هایە. وا دیارە هیچ وتارێک نەنووسراوە، چون ئەگەر هەمیشە کاتێک کە وتار نووسن بە یەک دوو keyword ی تریش search ی کەن، بە گۆڤاری هایا، نازانم چاپەمەنی هایا، هەر شتێک بە مێشکتانە search ی بکەن با دڵنیا بن کە نییە. چون زۆر جار بە تایبەت لە ویکیپیدیای کوردیە کە کورد هەر کامێکیان لە شوێنێک و هەر کامێک جۆرە پەروەردەی بووە، هەر کامێک هەر شوێنێک لە کوردستانی بە شتێ شتێک ئەڵێن. لە باشوور بە وشەیەک شتێک ئەڵێن، لە کوردەکانی شوێنێکی تر شتێکی تر ئەڵێن. ئەمە لە باقی ویکیەکانیش وایە، یعنی چی ئەزانم شارە هەیە ناوەکەی عەرەب شتێکی پێ ئەڵێن، کورد شتێکی پێ ئەڵێن. لەبەرئەوە بە گشت keyword ەکان search ی بکەن کە دڵنیا بن کە نییە وتارەکە. ئیستا من ئەزانم کە وتاری وەرزنامە وەرزنامەی هایا بوونی نییە وەک نووسراوە لەم ویکیەدا، یعنی لە ویکی سۆرانیدا پەڕەی وەرزنامەی هایا دروست بکە، کلیکەکەین لەسەری. ویکیپیدیا guideline ێکی هەیە ئەڵێ be bold، ئەڵێ مەترسن، نەترس بن لە edit لە ویکیپیدیا، هەمیشە نەترس بن، یعنی هیچ شتێک ڕوو نادا، هیچ شتێکی خراپ ئەگەر بێ شتێک بنووسیت، وەلێ هەوڵ بدەن کە فێر بن دوایەوە بنووسن، وەلێ هەمیشە لە edit ا نەترس بن. من هەر شتێک کە بنووسن وەکو زوانی وێب، هەر شتێک کە بنووسن ئەیەتە دووارە نمایش ئەدرێت، بەڵام بڕێک دەستورالعەمەڵی بچووکی هەیە بۆ بڕێک کاری وردەکاری کە ئەمان لێرە ئەوترێت. من ئەوەی کە ئەمەوێت بنووسم ئیسە هەمچون زانیاری زۆرمان نییە لەسەر وەرزنامەی هایا، هەم reference ی زۆرمان نییە، شتێکی چکۆلە کۆڵکە وتارێک، وتارێک فرە بچووکە نووسین یەک دوو خەتی دوایە پەرەی پێ ئەدەین. ئەو ئەنووسم وەرزنامەی هایا، وابزانم پێش ئەوەی کە بێن لێرە یەک دوو خەتم نووسی و لێرە شتێکم نووسیوە هەرەوە copy paste ەکەم. وەرزنامەی هایا چاپەمەنییەکە کە بە زمانی کوردی و فارسی لە شاری مەریوان چاپ دەبێت. ناوەرۆکی ئەم وەرزنامەیە فەرهەنگی کۆمەڵایەتییە. ژمارەی یەکەمیشی زاهیرەن لە ساڵی 2012 دا دەرچووە. ژمارەی یەکەم 2012. لە ساڵی. ئیستە ئەمە هەمیشە لە فکرتانا بێت کاتێ شتێک ئەنووسن لە ویکیپدیادا هەمیشە save ی مەکەن، خێرا save ی مەکەن. پێشبینێک دانراوە لێرەیا preview یەک، ئەگەر کلیک بکەن لەسەری ئەو جۆرە کە نیشانە درێت پێتان نیشان دەدا. ئەگەر من ئەم وتارە save بکەم شتێکی ئاوا دەرێت. وەک بینیتان لێرە هەر بە تێکستێکی فرە سادە نووسراوە وەرزنامەی هایا چاپەمەنی کوردی بە زمانی کوردی و فارسی ئەو شتەی کە نووسیم دەرکەوت. ئیسە وەلێ وتارەکان بڕێک تایبەتمەندیان هەیە حەزەکەین بزانێکی لەوانە چی پێ بکەین. نایبینم من کەمێک زووم بکەم. ئیسە خاسە؟ بۆ نمونە من مەسەلەن وتاری کەبیر search ەکەم وتارێکی خاسە لە ویکیپیدیای سۆرانیە تەماشاکەن ئەم وتارە ئەمە بە bold نووسراوە ئەمە hyperlink کراوە شاعر hyperlink کراوە مسلمان hyperlink کراوە مۆلانا ڕۆمی hyperlink کراوە و وەک ئەبینن ناوەرۆکی بۆ دانراوە وتارەکە بڕێک سەردێڕمان هەیە، کاتی لەدایکبوون، ژیان، هۆنراوەکان و ئەم شتانە. عیرفانی کەبیر، ئەمانە چۆن بکەین لە ویکیپدیا راشد چی بکەین؟ ئەمانیشە بڕێک دەستوری فرە سادەیە لێرە ئەنجامی بەن، جا ئیسێ ئەمانە من ئەیکەم لێرە وتارەکەیش save ئەکەم جا قسەی لێ ئەکەین. بۆ bold کردنی وتار سێ دانە هەمیشە وتارێک کە ئەنووسن ئەوەڵین وشەکە یان ناوی وتارەکە کە لێرە وەرزنامەی هایە bold ی بکەن سێ دانە quotation دانن bold ئەکرێت ئیسە چاپەن چاپەمەنیەکە بە زمانی کوردی و فارسی زمانی کوردی مەسەلەن حەزەکەن یەکێ کلیکەکە بەسەر یە دو hyperlink کرابێ ئەیخەین ناو دوو دانە quotation دوو دانە bracket بۆ hyperlink کردن. فارسی جا ئیستا لەبەرئەوە ئەو تەغیرانە بزانین من preview یەک پێشبینەکە دووبارە کلیک ئەکەمەوە لەسەری ئەبینن هایاکە bold کرا و زمانی کوردیەکە hyperlink کرا ئیستا گەر لەسەر زمانی کوردی کلیک بکەم ئەچێ بۆ وتاری زمانی کوردی ئەبینن کە چی بۆ وتاری زمانی کوردی. ئەمە یەکێ لە تایبەتمەندیە فرە خاسەکانی ویکیپدیایە بە پێچەوانەی ئینسایکلۆپیدیا کۆنەکان کە بەسەر کاغەز نووسرابوون یا کامپیوتەری بوون ئەم ئەم قابلیەتیان نەبوو ئەم لینک ئەدات بۆ شوێنی جۆراوجۆر پیاوتوانێ زۆر شت پەیا بکات. ئیسە هەر ئەم کارە ئەمەوێ بۆ فارسی بکەم باشە. ئیتر نووسیمە زمانی کوردی و فارسی حەز ناکەم دووبارە بنووسمە زمانی فارسی ئەنووسم زمانی فارسی دانەیەک ئەلەم ئەلامەتان دانێم ئەوە کە and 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 ئەوێ and ێک دانێمە و خەتە ڕاستە و لێرە دووبارە quote bracket ەکان ئەبەستم ئیستە ئەمە لینک ئەکرێ بە زمانی وتاری فارسی وەلێ فقط فارسیەکە دیارە شاری مەریوان حەزەکەم ئەمیشە hyperlink کرێ ئەیخەمە ناو double bracket ناوەڕۆکی وەرزنامەکە. ئەو وەرزنامەی دووەم یەک زێوە سوور بەڵێ لە ساڵی آخرین کلمە آخر بەڵێ ئەها دەستان خۆش ئەمە لەمە ئەم ئەم وتارە کە نووسرا ئیسێ دوو خەت یەک دوو خەتە هەمیشە هەوڵبەن لە ویکیپدیادا سەرچاوە دابنێن بە وتار چون ئەگەر سەرچاوەی نەبێت شتێک ئەگەر شتێک بێت جێگەی بەحس بێت کە ئەسڕێتەوە حتمما وەلێ ئەگەر ئیسە جارێ ئێمە کۆڵکەیەک دانێین کۆڵکە وتارێک مەبەستی فێرکاریشە لێرە قەی ناکا ئەگەر سەرچاوە دانەنرێت وەلێ ئەم وتارە حەتمەن تا بەیانی ئەبینن من سەرچاوە ئەوانەی بۆ دانێم وەلێ ئەمە بۆ سەردێڕ دانانە لە ویکیپدیا لە زمانی ویکیپدیا ئاوا سەردێڕ دانێ دوو دانە نیشانەی مساوی دانێ ئەنووسن سەرچاوە یا سەرچاوەکان. ئەگەر سەرچاوەیەکمان بوو لێرا دایەنێین ئیسە زاهێرەن مشکڵێکی وای نییە یعنی لە باری ڕێنووسەوە گەر ناشێ سەرچاوەی بۆ دابنرێ بازی شتیشی تریشی بۆ دابنرێ. وتارێکمان دروست کرد ئیسە وتارێک دروست بۆ ناو وەرزنامەی هایە ئیزافە بوو بە ئینسایکلۆپیدیای لە ڕاستیە ویکیپدیا فقط لە ویکیپدیادا وەکو هەر شتێکی تر وەکو هەر هەر شتێکی تر کە دەستەبەندی و پۆلبەندیمان هەیە لێرەیش پۆلبەندی فرە مهمە بۆ ئەوە کە بزانین وەرزنامەی هایا چییە ئەخواتە چ category یەک چاپەمەنی کوردیە ئیتر وەرزنامەی هایا لەبەرئەوە لە ویکیپدیا پۆلبەندیمان هەیە من یەم باشنم ئەوە کە لێمدا دەستکاری بکە ئەمە visual editor ی ویکیپدیایە کە دوایە لەسەر هەمیشە قسەیەکەم. ئەشێ. هەمیشە پۆلبەندی بکرێن وتارەکان باشە؟ ئیجازە فەرموون دووبارە search ێکی بکەم. بۆ نموونە ئەتوانین ئەمە بخەین ناو پۆلی چاپەمەنی کوردی وەرزنامەی. ئەم لێرە ئێوە وەختێ login ەکەنە ناو ویکیپدیا فقط دەستکاری بکە ئەبینن. Okay، ئەمە کە نووسراوە دەستکاری بکە، کلیکەکەم لەسەر ئەم شتەیەت، ئەمە visual editor ە. هەر وەکو Word، وەکو Word کەم قسانیشەکەم ئیستا من ئەیکەم دوای بە دەردتان ناخوا ئەگەر visual editor بەکاربێن. وەکو Word دەچن ناو ویکیپدیا ئەنووسن. تەواو. وەلێ بڕێک شوێنە بەڕاستی لازمە کە هەر لەو وەکو وەکو rich text editor وەکو ئەوانە کە ئیستا خەریکم ئەینووسم کار بکەین. لەبەرئەوە لەسەر سەرچاوە دەستکاری بکە، ئەچێت source ی text ەکەت دەستکاری ئەکا. لێرە مەسەلەن لەسەر ئەمە کلیکەکەم، من ئەمەوێ پۆلێک دابنێم. لێرە ئەنووسم پۆل. پۆل لە ئینگلیسیا category، لە فارسیا ڕەدەیان داناوە، وازم لە عەرەبیا سەر. پۆل گۆڤارەکان بە زمانی کوردی. من ئیستا لە مێشکی خۆم ئازام کە گۆڤارەکان بە زمانی کوردی دانەیەکە لە پۆلەکانی ویکیپیدیا. گۆڤارەکان بە زمانی کوردی. ئەم پۆلدانانە سوودی ئەوەیە کە وتارەکەمان ناشێوێن بە یەکە هەر شتێ لە شوێنێک. ئەگەر تەماشایان پۆلە بکەن ئەبینن کە زیاتر شاید بە چەند وتاری تیابێت. پۆل گۆڤارەکان بە زمانی کوردی، ئەم گۆڤارانمانە هەیە بە زمانی کوردی: ڕامان، لێڤین، وەرزنامەی هایا، ئاوار، هەڵاڵە و ئەمانەیە. پس ئەلفوبێی نووسینی وتارێک لە ویکیپدیا هەر ئەوەیە. ئیستا بازێک وردەکاری تری هەیە کە خۆتان دوای ئاچن فێریە بن، وەلێ بڕێک شتی تر هەیە کە ئیستا من عەرزیەکەم خزمەتتان، وەکو وێنەدانان، وەکو edit کردنی وتار و ئەو شتانە. جا ئەگەر پرسیارێک بوو لە خزمەت. یەکێک من هەمیشە خۆم، من کە خۆم وانە نازانم، هەمیشە بۆ کارێک بزانم چی بە چیە ئەچم مهندسی معکوسەکەم کە نمونەکەیەمە بەردەست خۆم بزانەکەم چی کراوە. وەختی وتارێکی ویکیپدیا ئەکەوێتە بەردەستان هەمیشە مهندسی معکوس بکەن ئەگەر edit، ئەگەر وێب نووسینەوانە نازانن. مەسەلەن نامە لێرە نووسراوە، ئەم شتانە نووسراوە، من تازە هاتمەتە ناو ویکیپدیا تەماشایەک یەکەم بزانم ئەم شتە لەناو دڵی ئەمە چ خەبەرە، source ی ئەمە چییە. تەماشا ئەکەن hyperlink ەکان وەکە بینن خۆمان دامان نادوو دانای bracket ی داناوە بۆ سەرچاوەدان، ئەم کاریە کردووە. جا دواییە من visual editor ەکەیشتان پێ نیشانە دەم، لەوە سەرچاوەدانانی تر فرە ئاسانترە. ئەم جۆرە سەرچاوەی داوە، دوو دانە لە ناو دوو دانە tag ا نووسیەتی ref، tag ە دوومەکە slash ێ هات لە پاڵیە. جایسە لە وتارێکە ئەم کارەیەکەی. پس ئەمە ڕێگەیەکی فرە practical ە. بچن ئەگەر شتێکتان نەزانی edit لێ بدەن بزانێکن چیان کردووە، ئێوەش فێرە بن و هەرەو کارەیەکە. ئیسا من لەسەر حەزەکەم لەسەر بڕێک شت قسە بکەم کە بەکارهێنەر یەتە ناو ویکیپدیا دوای یەک دوو ساڵ هەر باز گوێی پێ نادات. من وەک ئیسە نیشانی یەکدان لە بەڕێزاندا بڕێک لە وێنەکانی کۆمیتەی کەلەپوورم upload کرد لە ناو ویکیپدیای سۆرانی. وەک ئەزانن زۆرێ لەو دەستوخەتان لە ئێرانە نووسراوە، لە ئێرانە پێی مافی ینی کۆپی و بڵاوکردنەوە ئەو نووسرا ئەو ئەسەرانە کە لە ساڵێک وابزانم دای هەفتایە بەو لاوە دروست کراوەن، ئیتر ئەوە کە دروستی کردووە فەوتی کردووە، ئەوانەی تر public ە مافی کۆپیکردنەوەیان. بۆ نمونە من ماوەیەک لەمەوبەر وتارێکی فرە چکۆلەی چەند خەتیم لەسەر شانامەی کوردی نووسی کە شانامەی کوردی کاری نییە، وەلێ لەبەرەوە کە وتارێکمان ببێت نووسی دووسێ خەتی. و ئەم وێنەیە کە لێرە ئایبینن یەکێ لەو وێنانەتانێک کە لە ئارشیوی کۆمێتەی کەلەپوور وەرگیراوە. بۆ بارکردنی وێناشی چی بکەین؟ ئەوە یەکەم پێتان بڵێم کە ئەمە نووسراوە لە ئەرشیوی کۆمیتەی کەلەپووری ناوەندی فەرەنگی ڤەژین وەرگیراوە. ماوەیەک لەمەوبەریش کە وتارێکمان بۆ خودی ڤەژین دانا، ئەگەر یەکێ لەسەر ئەمە کلتە بکات ئەچێت ناو وتارەکەی خودی ڤەژین و بڕێک لە چالاکیەکانی نووسراوە بە سەرچاوەوە. دوایە ئەگەر بەڕێزان خۆیان ئەتوانیان کە حتمما ئەتوانن ئەتوان edit ی بکەن، ماڵپەڕەکەی دراوە. ئەگەر لەسەر ئەم وێنە کلیک بکەین یا بیان بۆ وردەکاری زیاترەوە کلیک بکەین، ئەمان باتە شوێنێک بە ناو commons، commons.wikipedia.org. Commons وەک لە سەرەتاوە یەکێ لە پرۆژەکانی ویکیپیدیایە بۆ بارکردنی فایل و عەکس. ئەو فایلانەی کە copyright یان تەواو بووە، ئەم بۆ نمونە ئەم فایلە کە لێرە نووسراوە، لە ئێرانە نووسراوە، بەپێی مافی کۆپیکردنی، یاسای مافی کۆپیکردنەوە لە ئێرانە چەند پێش 1970 نووسراوە و ئەوەی کە دروستی کردووە فەوتی کردووە، بڵاوکردنەوەی ئازادە. وە یا مەسەڵەن وێنەیەکی چی ئەزانم ناری ئەگەر بمان بێت، چەند ناری 70 ساڵ لەمەوبەر فەوتی کردووە، ئەوەیش کە عەکسەکەی گرتووە، پێ یاسای ئێران ئازادە بڵاوکردنەوەی، بەس ئەتوانی upload ی کەی. شتێکی تریش هەیە کە فرە بێکێشەیە upload کردن لە ویکیپیدیا، ئاونوەرکە. خۆتان ئەچن عەکسێک لە ڤەژین، لە داروبەر، لە سروشت، ئەوە کاری خۆتە، ئەتوانی بە مافی بڵاوکردنەوەی ئازاد لە Commons ا باری بکەی. ئەمە لەمە. وەلێ خواهیشان هیچ وەخت هیچ کات کارێک کە مافی بڵاوکردنەوەی دیار نییە upload نەکەنە ویکیپیدیا، چون ئەوەڵەن کە ئەیسڕنەوە، یعنی یەک ماکسیموم یەک دوو ڕۆژی پێچێت ئەیسڕنەوە، دوایەوە کاری خەڵکە، کارێکی دروست نییە ئەو کارە. ئەم وێنە وەک لێرە ئەیبینن، یەکێ ئەوە بەڵگەنامەکەی دانراوە بە پێی یاسا ئێران، ئەمە دەقەکە فارسی شتمان لێرە بیبینن، در مالکیت عمومی قرار و ئەمانە لێرە نووسراوە، تەوزیحێکی لەسەر نووسراوە کە manuscript لە ئارشیوی ڤەژین وەرگیراوە، لە 1870 نووسراوە. ئەم وتارانە ئاماژەیان کردووە بەم وێنە، شانامەی کوردی، کوردی شانامە، شانامەی کوردی. کاتێک کە وێنەیەک لە Commons ا بارەکەن، upload ەکەن، لە تەواوی ویکیپیدیاکانی دنیاوە ئەتوانن لە هەر 286 زمانەکەەوە ئەتوانن کەڵکی لێ وەربگرن. وەک ئەبین لێرە هەر سێ وتارەکەی شانامەی کوردی کە اتفاقا هەرسیان خۆم نووسیمە، یعنی بەداخەوە چون کەسێک ناتوانێت شانامەی کوردی بنووسێت، لە هەرسێکیانە کەڵک وەرگیراوە لەم وێنە. کارێکی فرە باشە، ینی بەداخەوە کە فەرهەنگی کاری خۆبەخشانەکردن و کاری license ئازادکردن فرە کەمە لە کۆمەڵگای ئێمەیە. لە بۆ نمونە لە Flickr ا خەڵک active نەبوو، لە ویکیپیدیاشە بەداخەوە نین، وەلێ شتێکە بەڕاستی بەسوودە. چەند دانە نمونەی تریش هەر کاری ڤەژین upload کراوە، دوێکە و پێرەکە upload م کرد، یەکیان دوێشە فەرهەنگی ئەحمەدی بوو، دەستنووسێکی جالبی ئەحمەدیم پەیا کرد، ئەویشم هەر بەو جۆرە upload کرد. دەستنووسێکی عەقیدەی مەرزیە بوو، ئەمە دەستنووسەکەی ئەحمەدیە وەک ئەبینن upload م کردووە، دەستنووسێکی عەقیدەی مەرزیە و upload م کرد. و وەک عەرزم کردن لە دوای ئەگەر عەکسە داناوە لە ئەحمەدیە؟ بەڵێ هەر عەکسە، چون عەرزی یەکدا لە بەڕێزەکان ویکیپیدیا زۆر بە تازەی پرۆژەیەکی داناوە ناوی GLAM ە. ئەگەر بچنە سەر ویکیپیدیای فارسی، ویکیپیدیای فارسی خەریکە ڕێکلام بۆ ئەم پرۆژەیەکە، ئەبینن GLAM، Galleries، Libraries، Archives، Museums، گالەریەکان، کتێبخانەکان، ئارشیڤەکان، مۆزەخانەکان. ویکیپیدیا ئەڵێ وەک وتم ویکیپیدیا لایەنگری ئیتلاعاتی ئازادە. بۆچی بچم مەسەلەن چیزم $10 بم بچمە موزەی مترۆپۆلیتان مثلا شتێ بینم دەستنووسێکە، ئەڵێ ئەگەر حەزەکەن ئەو دەستنووسە دەقەکەی بخەنە ناو ویکیپیدیا. وەک وتم من خۆم لە Wikisource کەڵکم وەرگرتووە بۆ کارێکی تەرجەمە، سڵ زۆریم لە Wikisource هەڵگرت، یعنی ئەتوانن لەگەڵیان هاوکاری بکەن، هەم جەماعەتی ڤەژین هەم هەر کەس خۆی حەزی کرد. وتوێتی ئەتوان ناوی کەسیان لە موزەیە بۆ نمونە عەکسگرێ بۆمان بنێرێ یا دەستنووسێکی ئەوە لەوەتەنە ساقیکە بۆمان بنێرێ کە هەمووی دنیا ببینێ. و ئیستا با لە باسەکە فردوو نەکەوینەوە، ئەچینە سەر باسی وێنەبارکردن. ئەگەر وێنەکە ئازاد بوو لە Commons ا باریەکەین، ئەگەر وێنەکە ئازاد نەبووشە مافی بارکردنمان پێ بدەن. مافی بارکردن سەرەتا نیمانە، چون زۆر کەس نازان copyright چییە و چۆن بەکاری بێنن، ئەشێ داواکەن لە بەڕێوەبەرەکان ئەو مافەتان پێ بدەن. بەڵام ئیستا من دانەیەک own work بارەکەم، چون کەمێک کارەکەمان بە پەلەی بوو، من ئیستا وێنەیەکی ئەم دەست نەکەوت. ئەم وێنە لە ئاوایی هەزارخانی ماوەی لەمە بەرگرتم، ئەوە upload یەکەمە ویکیپیدیا عەکسی خۆم. ویکیپیدیای سۆرانی یەکێ لەو شوێنانەیە ناوی هەمووی ئاواییەکان مەریوانیاتیە، ئەڵبەتە بە bot نووسرا، بە ڕۆبۆت نووسرا، کاک ئاسۆ ئازام زەحمەتی کێشا، وەلێ ناو هەمووی ئاواییەکانی هاتیە، ئەوە خۆی دڵگەرمیەکەی تر بە bot، بە ڕۆبۆت ناوی ئاوایی و ژمارەی دانیشتوان و زمان و مەزهەب وانەیان نووسرا. ئیستا ئەم وێنە چون وەک عەرزم کرد هی ئاوایی هەزارخانیە، من ئەمەوێت باری بکەمە ناو ویکیپیدیا. من ئیستا مافی بارکردنم هەیە، وەلێ ئەگەر ئێوە بەڕێزان چوون وێنەتان upload کرد لەم مێنۆی گۆشەوە وەک ئەبینن ئەشێ بۆ بارکردن شتێک ببێت کە هەیە لێرە نووسراوە پەڕگەیەک بار بکە، upload file، پەڕگە بۆ فایل پێشنیارکراوە. ئەبینن لێرە کلیکەکەن لەسەر پەڕگەیەک بار بکە. شایەد ئێوە ئەسڵەن ئەمانە نەبینن، ئیستا من چۆن کەمێک access م زۆرە لە ویکیپدیا ئەم شتانە هاتووە بۆم. بڕێک باس کراوە لەسەر copyright کە ئەگەر ئازاد نییە پەڕگەکە تکایە ڕوونی بکەرەوە. بەڵام وەک ئەبینی نووسراوە ئەگەر ئەم پەڕگەیە بار ئەگەر ئەم پەڕگەیە باری دەکەن شیاوی بەکاربردنی ئازادە تکایە لە Commons دا باری بکەن. ئێمەش دەچین ناو Commons چون کاری خۆمان هەیە ئازادە مافەکەی. پەڕگەکەش قەینا کەیسە گەورەیە قەینا. لێرە لە Commons، Commons پرۆژەیەکە بۆ ئەم کارانە، upload file لێرەن. ئەگەر فرە کێشەتان هەیە لەگەڵ ئینگلیسیا وەک عەرزم کردن هەموو شوێنەکانی ویکیپیدیا لە ئام ئاخرەوە شێ زمانەکانە و capability یە زمانەکان گۆڕێت نە edit link ی دیارە لە Commons ا دیارە لە Commons ا ناتوانین ئەو کارەکەین وەلێ upload file upload کە ئیتر هەر زۆر خەڵک upload دەڵێن تا بارکردن فایلی دەڵێن تا پەڕگە ئیتر لەوە ناچێت کێشەیان لەسەر upload file کلیکەکەین upload wizard یا بارکەری جادوویی هات بۆمان لێرە هەڵێبژێرین پەڕگەکە هیچ شتێکی تایبەت نییە ئەمە هەمووتان کردوتانە upload ی فایل ئەمە پەڕگەکە پەیاکەین. من بزانم وڵکەمێنە ئەمەیە هەزارخانیەوە فایلەکەمان یەکەم گەورەیە ئەوێسین تا upload دەبێت. کاتێک کە upload بوو داوای بەڵگەنامەمان لێکا license ی ئەم پەڕگە چییە. من ئەو پەڕگەکەیان کەمێک بچووک بکەمەوە کە ئەگەر ویستم upload ی بکەم ئیستا هەرم upload. داوای مافی داوای بەڵگەنامەی بڵاوکردنەوەمان لێکا ئەگەر کاری خۆمان بوو ڕاحەت option ێکی ئەڵێ own work کاری خۆمە لەسەری کلیکەکەن بڵاویەکەنەوە ئەگەر نا ئەشێ بچن مافی بڵاوکردنەوە بخوێننەوە کە ئایا ئەمە license ی گۆزەراوە یان نا ئەگەر گۆزەراوە بوو بەڵێ دایەنێ. ئێستا ئەمە کاتێک کە upload بوو. 5 سانیەیەک بێسن. و بەڵێ وەک عەرزم کردن وەخت وەختێ شتێک لە Commons ا upload دەکەن تەواوی ویکیەکان ئەتوان بینین ئەتوان کەڵکی لێ وەرگرن. This site requires you to provide copyright information. Copyright ئەم option ە ئەوەڵە ئەڵێ کاری خۆمە ئەگەر کاری خۆتە تەواو. وتویەتی من پیرانڵۆکە license ی ئازاد ئەدەم بەم وێنە هەموو کەسیش ئەتوانێ کەڵکی لێ وەربگرێ. ئەگەر کاری خۆتان نییە ئەشێت سەرچاوەکەی لێرە بنووسن کێ دروستی کردووە کێ ئەو عەکسیە گرتووە و کە ئەو کارە یا ڤیدیۆ بێ یا هەر شتێ و یەکێ لە ئەم option انە یەکێ لە ئەم گۆزینانە هەڵبژێرن کە بۆچی من مافم هەیە ئەم عەکسە upload کەم چون شاید کاری خەڵک بێت. تخوا ببورە یەک لەحزە ئەگەر مەسەڵەن کارێک خاوەنەکەی بڵێین وەژینە ئیسە یەکێ لە مناڵانی وەژین شتێکی وەها upload کا ئەشێ هەر own work لەبا یا ئەوەی خۆیان. بەڵێ ئەگەر بەڵێ ئەگەر کەسێک دا داعیەی نەبێ لەسەری ئیدعای نەکات چونکە ئەگەر کارێکی ڤەژین بێت و بە هاوکاری ڤەژین جەمع کرابێت بەڵێ ئەتوانین بڵێین own work ە. بەڵام بڕێک شت هەیە بۆ نموونە ئەو دەستوخەتانە upload کرابوو دەستنووسەکان ئەو باشتر وایە بە ڕای من باشتر وایە لە own work ئەوەیە کە هەر یاسای copyright ی ئێران ئەڵێ ئەم ئەم نووسراوە 100 ساڵ لەمەو پێش دانراوە copyright ی تەواو بووە باسی دەستنووسەکان ئەکەم غەیری ئەوە بوو بە ڕای من own work لێبەن چون ئیتر کێشەی نابێت هیچ کەس چون هیچ کەس لە کاری خودی پیاوی تر ناپرسێ بەڵام خوا نا ئەو ڕۆژە نەیەنێ ئیتر کە یەکێ بچێ عەکسێ لە ئینتەرنێت هەڵگرێ بێت بڵێ own work ە بەرخۆردێ خراپ ناکەن لە ویکیپدیا وەلێ کارێکی تر ناشیرینە ویکیپدیا کە ئەم هەموو ئەڵێن ڕێز لە بەرامبەر بگرە بەکارهێنەرەکان بە خراپ بانگ مەکە حوسنە نیەتت بێ ئەگەر کەسێک بێتەوە کارە بکانی خیانەتی کردووە بە هەموویان پاڵیسیان. ئیستا ئەمە ئاونۆرک بوو ئەم کارە من upload یەکەم و ئەگەر کارێکتان بوو کە نائازار بوو کارێک هەیە نائازادە بۆ نمونە مەسەڵەن من ئەمەوێ ڕۆژانە لۆگۆی ڤەژین upload بکەم ئازاد نییە ئیتر بە بارکردنی نائازاد upload ی کەن ئەگەر خۆتان ئەو دەسەڵاتانەیە کە ئیحتمال زۆرێکتان نیتانە یەکێ لە بەکارهێنەرەکان کە هەیانە داوای لێکەن حەتمەن بۆتان ئەکات. ئەگەریش ئەزانن copyright خاس خوێندوتانەتۆ یاساکانی داوا بکەن لە بەڕێوەبەرێک حەتمەن مافی بارکردنتان پێ ئەدات. من ئەتوانم لێرە description ێک بنووسم مەسەلەن شتێک بنووسم لەسەری ئەمە وتێتی بە ئینگلیسی بینووسم من ئەتوانم بە ئینگلیسی بینووسم من حەزەکەم لێرە بە سۆرانی بینووسم چون لە ویکیپیدیای سۆرانیان بەکاریهێنم سۆرانی. نازانم دۆزیتانەوە وەک شتێ بە کوردی ناونیشانی دراوە بە کوردی حەزەکەم بینووسم وێنەیەک لە گوندی هەزارخانی نزیکی شاری مێ. ئەمە زانیاری کراوە لەبارەی پەڕۆ. لێرە توانن پۆلی بۆ دابنێن category ینی وەکو وتارەکان کە پۆلمان بۆ دانا لێرەش توان پۆلی بۆ دابنن بۆ نمونە توانین بخەینە پۆلی مەریوان کە پۆلێک دروست کراوە مثلا توانین بخەیتە پۆل دووارە بچێزان کوردستان. و ئەم شتانە ئەتوانی location ی بۆ دابنێی data ی بۆ دابنێی شتی تر. ئیستا ئەمە تەقریبەن کاری upload کردنی تەواو بوو. ئەگەر ئەتەوێ ئەم فایلە بەکار بهێنی ئەگەر ئامە کۆپی بکەی ئەم هێڵە لێرە کۆپی بکەی لەناو وتارێکە ئەم فایلە بەکار بێت لەو وتارە یان چالاکە بێت. ئیستا من ئەمە کۆپیەکەم بۆ نیش بۆ تاقیکردنەوە ئەمە هاتینە ویکیپیدیای فارسی کوردیە شێر لەم نزیکانە کوردی. ئەچمە وتاری هەزارخانی ئەم وێنە دانێم چۆنە شدایبنێم. وەک ئەبینن لێرە نووسراو هەزارخانی فقط کێشەیە کە هەیە ئەم بەڕێزە چووە visual editor ی چالاک کردووەتەوە ئێوە هەر لەسەر دەستکاری بکە کرتە بکەن ئەم کارەیەکە ینی source ی شتەکەتان بێنێ source ی مەقالەکەتان بۆ بێنێت وەک ئەبینن ئەم شتانە کە دانرا هەر کات لە ویکیپیدیا ئەو دوو عەلامەتانە بینی ئەوە عەلامەتی داڕێژەیە یا template ێکی ویکیپیدیاییە ئەم template ە لێرا بۆ گوند و شار و ئەمانە دانراوە وەک ئەبینن لێرا جۆری دابەشکردن نازانم وێنە ناو ناوی خۆماڵی ئاینیان زمانیان ئەو شتانە template ێکە هەرچی شارێک ئەوانیە هەیە من ئێمە خوارەمۆ ئەم هێڵە کە کۆپیم کرد و دایەنێ کۆپیەکەم بزانم ئایا کارەکات چۆن کارەکات. پێشبین لێدە هاتە ئێرە هەر ئەو تەوزیحاتەش کە نووسیبووم هاتە خوار وێنەکەوە کاری کرد. جا ئەگەر هاتوو ئەو دێڕەتان نەبوو یانی کۆپیتان نەکردبوو وەک وتم مهندسی معکوس بچنە وتارێک بزانێکن چۆن وێنەکە دیاری کردووە لەوێ. کارێکی زۆر ئاسان ئەوەیە بۆ دانانی وێنە ئەگەر ئەو یەک دوو option هەیە لێ پێشکەوتوو ئەوانەوە لێ بدەن عەکسی وێنەیەک یەتە ئێرە لەسەر وێنەکە کلیک بکەن ناوی پەڕگەکە لەویا نووسیت هەزارخانی dot JPG وی توانێشە پاکۆ بکەی هەزارخانی dot JPG و ئەو باسەی کە حەزەکەی caption ەکە حەزەکەی بۆی دابنەی لەویا نووسیت size ەکەیش ئەتوانی بنووسی 300 پیکسڵ 200 پیکسڵ 1000 پیکسڵ هەرچەندێ ئەوە دانێیت خۆی کاری دانانی وێنەکەت بۆ ئەکات. ئەمە لەمە. ئیستا من ئەگەر پەڕەکە پاشکەوت بکەم چەند پێشبینمان لێ داوم ئەبینین کە ئەم وێنە بەم وتارە زیاتر ئەمەیش لەمە وێنەیەک بوو کە خۆمان upload مان ئەبین لێرە لە فارسی و لە ئینگلیسیشە ئەم وتاریە ئەم ئاواییە من هەر ئەمە لە فارسیشە دووبارە داینەمەوە بۆ کە بزان چۆن چۆنی و چی بکەین لە فارسیە بە جێی دەستکاری ویرایشە کلیکەکەم لەسەری visual editor active نییە لێرە وەکە بین source ەکەی هێنا خۆی ئێمە خوارەوە چیمانە کرد ئەتوانی یەکێ بە فایلەوە. ویکیپیدیای فارسیە. پەروەندە، ناوی پەروەندەکەمان چی بوو؟ هەزارخانی dot JPG بوو. ئاوە هەزارخانی one dot ئەوە بنووسن. ئەتوانن بە دەستیەوە بینووسن و بیبەستنەوە تەوزیحەوە دابنن. لەوە ئاسانترەوەتانە ئاوا وەکو visual editor ێک هەر لە کلیک بکەن لەسەر وێنەکە ئەیهێنێت. ناوی پەروەندەکە دانێن مامۆستای. جا یەک شتیش ئەوە کە چۆن زمانێکی ئیزافە کردی ناویشە ئەوەمان دانا. هەمیشە لەبیرتان نەچێت خواهش بکەم پێشەوە save ی کەن، پێشبینێک لێ بدەن، پیشنمایش لێرە ئەبینن کە وێنەکە هاتە ئەم گۆشەوە و وەک عەرزم کردن بەڕاستی کاریگەرە شتێکە لە ویکیپیدیای نووسن. ئێوە بۆ تاقیکردنەوە ئیمشەو یان لە زووترین کاتا وێنەیەک لە شوێنێک upload کەنە ویکیپیدیا، وەختێ ناوی ئەو شوێنە گوگڵەکەن ئەوەڵی وێنەکان کە ئەیەنێت وێنەکە ئێوەیە، چۆنا لە ویکیپیدیا چون rank یا لەسەر دەوێت. بۆ ئەویشە کە کاتێ وتارێ ئەنووسین زمانەکانی پێ زیاد بکەین، چون ئەگەر ئێمە وتارێک بنووسین بۆ نمونە بە کوردی تەواو فقط بە کوردی بێت، ئەو ڕۆحی international ی ویکیپیدیامانە ئیتر لەبەین بردووە. چون یەکێ شاید حەز کات بزانێ ئەمە لە ئینگلیسیا چی نووسراوە، چون بازێ جار وتاری ویکیەکان بەڕاستی بێک و فەرقەکە لەبەرەوە نێوان ویکی دانراوە لە ویکیپیدیادا. بۆ نمونە ئەم وتارەکەی هایا کە دامان ناوە وەرزنامەی هایا، ئەگەر بمانەوێت بە زمانی تر، ئەگەر وازانین کە بە زمانێکی تر هەیە نازانم چون ئەمەی سەر مطمئن بە زمانێکی تر نەنووسراوە، زمانی کوردی بوو، بەڵام لێرە کلیکەکان لە لای زمانەکان نووسراوە گرێدانەکان زیاد بکە یا لینکەکان زیاد بکە، کلیکەکەن لەسەری زمانەکە انتخابەکەن، بۆ نمونە ئینگلیسی. ئەتەوێ ئەم زمان ئەم وتارە لەگەڵ وتارێکی هاوڕێدەی ئینگلیسیە لینکەی کەیسە لە ئینگلیسیا بە دڵنیاوە هایا نەنووسراوە. وەلێ بۆ نمونە فەرز کەین ئێمە وتارێکمان نووسیوە لەسەر engineering، لەسەر ئەندازیاری، ئەمانەوێت لەگەڵ engineering ا لینکی کەین، engineering کلیکەکەی لەسەری وەک بینیتان error ی دا، چون engineering پێشتر لەگەڵ وتاری ئەندازیاری لە ویکیپیدیای سۆرانیا لینک کراوە. ئەمەش ئەو کارەیە کلیەتی ویکیپیدیا هەر ئەمەیە، یعنی ئەو کارانە کە خەڵک popular حەزەکەن بیکەن هەر ئەمەیە. وردەکاری فرە زۆرە، شاید 4-5 ساڵ بێن هەر لێرە کار کەن هەر باز بازێک وردەکاری نازانن، وەکو کە من بازی کە نازانم بەڕاستی ئێسیشە. ئەگەر پرسیارە هەیە لە هەر بارەیەک لە ویکیپیدیا من لە خزمەت. بۆشن زۆری پرسیار.